خوێندکارانی زانکۆی پۆلۆتەکنیکی سلێمانی بۆ کۆچی دوای نوشیروان مستەفا سەرکردەی گەورەی گەلی کورد ماتەمینیان گێڕا. خوێندکارانی بەشی تەکنیکی میدیای زانکۆی پۆلۆتەکنیکی سلێمانی بە داگیرسەندنی مۆم ماتەمینیان بۆ کۆچی دوای نوشیروان مستەفا گێڕا. لە مەراسیمەکەدا باس لە خەرمانی ئەدەبی و سیاسی نوشیروان مستەفا کرا و خوێندکاران دووپاتیان کردەوە کە نوشیروان مستەفا ڕێبەری نیوسە دەخەباتی گەلی کورد بووە. ڕاشیان گەیاند نوشیروان مستەفا سەرکردەیەکی خاکی و شۆڕشگێڕ بوو، بۆیە هەمیشە ڕێبازەکەی و بیرەکەی لە ناویاندا دەمێنێتەوە. بەڕاستی کۆسپێکی گەورە بوو لە گەلی کورد بەتایبەتی بۆ ڕۆژنامەوان، یعنی سێرگە کتێبەکانی زۆربەی لە سەر بەشی ڕۆژنامەوانی بوو. هەتا ئێستش زیاتر کتێبەکانی ئەو ئەخمێنێتەوانێ و سوودی لەوە دەگرێت لە بواری ڕۆژنامەگەریە و وە لە بواری سیاسەتە، و ئەمە پێویست بۆ ناگەم قسەیەکی لە سەرگەمی تر خۆی شتەکە دیارە. ڕاستی کۆچی کاک نوشیروان مستەفا کۆچێکی گەورە بوو، خەمێکی گەورە بوو لە دڵی هەموو هاونیشتمانیانە، سەرجەمی نوتوێژەکانە. بەڕاستی بوونی ئەو لە ژیاندا هیوایەک بوو بۆی خەڵک زیاتر بە مافەکانی خۆی بگات. بەداخۆی یانی ناتوانم شتێ بڵێم. بەم سبەی ساڵی ناوەختە بۆ چۆ دەچی پیرە هەڵۆ؟ دیارە بەداخەوە لە میوەی ڕۆژی دواییدا کورد هەم نووسەر، هەم ڕۆژنامەنووس، هەم مێژووناس، هەم مێژنووسێکی گەورەی لە دەستدا. پێم وایە بە درژای مێژوو کەسێک نییە بتوانێت لە نێو بڕکاتەوە. ڕەنگێ من نەتوانم وەسفی ئەو بە تەواوەتی بکەم.